لەگەڵ سڵاو و ڕێز و حورمەت بۆ دانیشتوانی ئەمشەو لە شاری مەریوانە دانیشتوین لە باخە خۆشەکەی کاکە ئارام چنارەیی لە دایکبوونی کاکە ئارونی کوڕیە. گۆرانی تایبەت کرا بۆ سەرجەم دۆستان و مێوانانی کاکە ئارامی چنارەیی لەگەڵ دەنگی هونەرمەند مامۆستا دڵسۆز خالدی و فەرشاد ئەمینی تایبەت لەگەڵ زەحمەتەکانی تاڤگە فیلم و نەما فیلم پێشکەش بێ بە بیسەران و بینەرانی ئەم گۆرانیە لەگەڵ دەست و پەنجەی دڵنەوازی مامۆستا ئەمیر قیاسی هیوادارم بەدڵی بیسەرانی ئەم گۆرانیە بێ چاوم بژیت. بژی قیاسی گیان بژی بژی. ئافەرم مامۆستا ئەمیر بژی بژی. بژی مامۆستا ئەمیر بژی. منیش لەلای خۆمە بۆ دەستخۆشی لە کاکە ئارام چنارەیی و دانیشتوانە مەجلسە چاپکە فیلم و نما فیلم کاکە شارام و کاکە زانیار ئەسەدی و چاوەکان کاکە هەژیر دیداری ماشاءاللە مامۆستا ئەمیر. ئافەرم قیاسی گیان بژی بژی بژی. تایبەتە بۆ ئارام چناری چاکەنە ئارۆن لەدایکبوونی تایبەتە بۆ نەما فیلم تاڤگە فیلم پێشکەشیان بێ بژی بەردەوام بن بژی. شەوانی. مەسی شەوانەیم وەی کیشانە چەنیەوە دەچوە خاڵۆ گیان دەیشۆنەو مەیخانێ وەی کیشانە چەنیەوە دەچوە خاڵۆ گیانێ دەیشۆنەو مەیخانێ ئەی خاڵۆ ڕێبووە دەچوە خاڵۆ گیانێ ڕێم لێ بەری ناچێ ئەی لالۆی ڕێبوارێ دەچوە لالۆ گیان وەی ڕێم لێ بەری ناچێ یان جوابی کرێدۆ وەی بۆ تەنیا ماچێ یان جوابی کرێدۆ دەچوە خاڵۆ گیان وەی بۆ تاقە و ماچێ وەی بۆ تاقە ماچێ. ئارام چنارەی تایبەت بۆ خۆم بە فەرشاد ئەمینی بۆ دڵسۆز خالدی بۆ ئەمیر کاسی پێشکەشی بیسەران و بینەرانی ئەم گۆرانیە بێ بۆ خەڵە ڕێبوار تایبەت سەرجەم دانیشتوانی ئەم شەو پێشکەشیان بێ تایبەت بۆ چاکانە بنیامین دەنگ هەڵگر پێشکەشی بێ بە 22 ساڵ سابقە و بژین ئافەرین کاسی گیان ماشەڵڵا. سڵاو لە کەڵەکەی بالک بژی فەرەجی گیان. ئۆه ماشەڵڵا ماشەڵڵا مامۆستا ئەمیر دەست و پەنجەت خۆش. بژی خالدی گیان ماشەڵڵا. بۆ ئاسمانەکەی هەورامان سڵاوی لێبێ بژی. بەری ناچێ هەی خاڵۆ ڕێبواریێ دەچوە خاڵۆ گیان وەی ڕێم لێ بەری ناچێ دەی یار جوابی کریدۆ بۆ تاقەماچێ دەی یار جوابی کریدۆ خاڵۆ گیان وەی بۆ تاقەماچێ وەی بۆ تاقەماچێ بەشی مامۆستا ماشەڵڵا بۆ چاپکە فیلم نەما فیلم پێشکەشیان بێ دانیشتنی ئارامی چنارەیە لە مەریوانی سەر بەرزەوە قوربان ئەبن سایبەت بۆ خاڵە ئارام بۆ دایکی پێشکەشیان بێ هەر بەردەوامن کوڕە خاسەکان مەریوان چاوان بژی چاوم بژی بژی بۆ مامۆستا مختار بەرەژی پێشکەشی بێ. بۆ جێخاڵیەکەی مامۆستا سامان ئازاد مورادی مامۆستا عەدنان کوڕە خاسەکان عەلی موزیک جێگایان خاڵی نەبێ لەلایەن خۆم مامۆستا فەرشاد مامۆستا ئەمیر مامۆستا سامان لەلایەن کاکە ئارامیشەوە جێگایان خاڵی نەبێت تایبەت گوڵبارانیانەکەی. تەوەلد مامۆستا سامانیش موبارەک بێ ئیشەڵڵا. بژی لالۆی ڕێبوار ماشەڵڵا بۆ بەندە بەندە. چوار زوڵفێ لوولنێ بوو دەی شەکەرخانە ویش دەی زوڵفێ لوولنێ بوو گیان شەکەرخانە ویش دەی حەشا زوڵیفێ من بیزارم لیش دەی حەشا زوڵیفە من بیزارم لیش ئەی لالوی ڕێبوار ڕێم لێ بەرناشێ ئەی لالوی ڕێبوار ڕێم لێ بەرناشێ یار جوابی کردووم بۆ تەنیا ماچێ یار جوابی کردووم بۆ تەنیا ماچێ بۆ تەنیا ماچێ. بژی بژی چاو ئافەرم قیاسێکیان بژی. ئەو گۆرانیە تایبەتە بۆ کاکە ئارامی چنارەیی و لەدایکبوونی چاقن ئارۆنی کوڕی. نازانیت گیریم گیانێ کەوا خامەک خاڵ شیرینی ناسۆڵە و نازانینیە ئەمڕۆ لێرە بارەکانیان سپێ بای دەکەم شیریە ئەمڕۆ لێرە بارەکانیان دەتخوا غەریب ئانە نەبوو نازەنین ملۆفەیە من هەرێ غەریب ئانە نەبوو ئەی هاوار ملۆفەیە من دەتخوا غەریب ئانە نەبوو نازەنین ملۆ توی کەفەنێ کەوا خامە خاڵ شیرینی ناسکۆڵە و نازەنینی وۆ کەوا خامە خاڵ شیرینی ناسکۆڵە و نازەنینی وۆ ئەمڕۆ یارم بارەکەوە وەی سبەی بۆی دەکەم شینی وۆ ئەمڕۆ یارم بارەکەوە وەی سبەی بۆی دەکەم شینی وۆ ماشاءالله. بژی چاو، ماشاءالله کاسی گیان، بژی بژی. ئافەرین تازە زاوا مامۆستا ئەمیر خاسی، بژی. بەخوا گەری دڵی بینونی نازەنین مینای سێتەوە، بەخوا گەری دڵی بینونی نازەنین مینای سێتەوە، بەخوا بێ مینانی چەوە نازەنین ڕۆحی جەنەتەوە، بەخوا بێ مینانی چەوە نازەنین ڕۆحی جەنەتەوە، کەوا خامەک خاڵ شیرینی ناسکۆڵە و نازەنینی، کەوا خامەک خاڵ شیرینی ناسکۆڵە و نازەنینی، زوڵفە ڕێژە ڕێحانەوە شەڕیە لەگەڵ پۆشینی، ئەمڕۆ لێرە بارەکەمەوە من سبێ بۆی دەکەم شینی، ئەمڕۆ لێرە بارەکەمەوە من سبێ بۆی دەکەم شینی. ماشاءالله يا آفرین مامۆستا ئەمیر، ئافرین. دەور دەور خۆتە قیاسی، ماشاءالله. ئێ يا ئارام چنارەی تاقەنە ئالەم چاقە کوڕەکەی ئارام چنارەی تایبەت بە خۆم چامان نام ئارام گیان، بۆ چاقەنە ئارون، چاقەنە فەریان، بۆ چاقەنە ئادریان پێشکەشیان بین هەر سێ شێرەکان قوربانی. ماشاءالله، ئافەرین قیاسی گیان. تایبەت کاکە هەژیر دیداری بۆ هونەرمەند دڵسۆز خالقی، هونەرمەند فەرشاد ئەمینی، دەست و پەنجەی مامۆستا ئەمیر خۆشم بۆ هەژیر دیداری و بەر بەگزا کاکە هەژیر گیان. کاکە ئارام چنارەیش بۆ خۆم و مامۆستا فەرشاد و مامۆستا ئەمیری ناردووە، سپاس بۆ چاخانە ئادرێن و چاخانە ئارون و چاخانە فریان کوڕەکەی مامۆستا فەرشادی گوڵ، بۆ پەپوولەکەی حاجیش بژی. دەتوا ئارو وێشما بوو نازەنین ئەی هوجا سێوەی، دەتوا ئارو وێشما بوو نازەنین ئەی هوجا سێوەی، دەتوا شەڕشێنی گیڵو ئەی هاوار مامێ خۆی، دەتوا شەڕشێنی گیڵو نازەنین مامێ لەو خۆی، کەوا خامە خاڵ شیرینی ناسکۆڵە و نازەنینی وۆ، کەوا خامە خاڵ شیرینی ناسکۆڵە و نازەنینی وۆ، زڵف ڕەژە ڕێحانە و شەڕیە لەسەر پۆشینی وۆ، ئەمڕۆ ماڵتان بارەکەوە بۆ سبەی بۆی دەکەم شینی وۆ، ئەمڕۆ ماڵتان بارەکەوە. سبەی بۆی دەکەم شینی وۆ، ئەمڕۆ ماڵتان بارەکەوە، جا سبەی بۆی دەکەم شینی وۆ. دەست و پەنجەت خۆش.